سڵاوی خوای گەورەتان لێبێ قوتابیان و خوێندکارانی خۆشەویست لە بەندی چوارەم دێمەوە لاتان بەندی چوارەم باس لە ڕیزبوونی ئەلیکترۆنی دەکات لە گەردیلەدا دەبان ئەو بەندە زۆر زۆر گرنگە بە تایبەتی لە کەرتی دووەمەوە ڕیزبوونی ئەلیکترۆنی لەبەر ئەوەی لە بەندی پێنجەم و لە بەندی شەشەم بە تەواوەتی ئیشت بەو بابەتەی دەبێتەوە کەواتە زۆر گرنگە تو ڕیزبوونی ئەلیکتڕۆنی بزانیت و لەبەری بکەیت، کە گەیشتینە ئەو شوێنە پێت دەڵێم کە چ گرنگە. ئەمە لە بەندی سێیەمدا باسمان کرد گوتمان کێشەی لە بیردۆزی ڕەزەرفۆردی خەلەلێکی هەبوو ئەویش نەیتوانی ئەلیکتڕۆنی بارگە سالب لە دەوری ناوکی بارگە موجەب دیاری بکات، نەیتوانی شوێنەکەی دیاری بکات. تەبعەن لێرەدا پرسیارێک هاتە پێشێ ئەمە کە دەڵێین ئەلیکتڕۆن بارگەی سالبە، کە دەڵێین ئەلیکترۆن بارگەی سالبە و بە دەوری ناوکی بارگە موجەبدا دەسوڕێتەوە، پرسیارێک لێرەدا ئەوەیە کە ئەلیکترۆن بارگەی سالبە و ناوک بارگە موجەبە، پڕۆتۆنی لە ناودایە، چۆن ئەو ئەلیکترۆنە ناچێتە ناو ناوک و سەلام و عەلەیکومی لێ ناکات؟ چ شتێک، چ هێزێک وا لەو ئەلیکترۆنەی دەکات کە نەچێتە ناو ناوکەوە؟ چونکە ناوک بارگەی موجەبە، موجەب و سالبیش لێک نزیک دەکەونەوە. چ شتێک وا لەو هێزەی دەکات کە بەرەو ناوک نەچێ ئەلیکترۆن؟ ئەوەیان لە کەرتی دووەم باس دەکەین و بە جوانی ڕوونی دەکەینەوە. تەبعەن زاناکان پێش ساڵی 1900 باوەڕیان وابوو کە ڕووناکی تەنها ڕەوشتی شەپۆلی هەیە. دواتر زانرا و دۆزرایەوە کە ڕووناکی ڕەوشتی تەنۆکەییشی هەیە بەبێ ئەوەی ئەو شەپۆلی ڕەت بکاتەوە، کەوابێ هەردووک سیفەتەکەی هەیە. کەواتە ئەمە ڕووناکی دوو سیفەتی هەیە. دەڵێین ڕووناکی وەکو شەپۆل و هەروەها ڕووناکی وەکو تەنۆکە. وەکو تەنۆکە. لە خاڵی یەکەمدا بێ دێین باس لە ڕەوشتەکانی ڕووناکی دەکەین، ڕووناکی وەکو شەپۆل. با بزانین ڕووناکی وەکو شەپۆل ڕووناکی وەکو شەپۆل وەکو ڕووناکی بینراو ئەگە سەیر بکەی ڕووناکی بینراو یا تیشکی کارۆموگناتیسی پێناسەکەی چیە؟ جۆرێکە لە وزە ڕەوشتی شەپۆلی هەیە کاتێک کە بە بۆشاییدا دەڕوات. کەوابێ ڕووناکی بینراو، تیشکی کارۆموگناتیسی، جۆرێکە لە وزە، ڕەوشتی شەپۆلی هەیە کاتێک کە بە بۆشاییدا دەڕوات. کە گوتمان ڕەوشتی شەپۆلی هەیە، وادەم ڕەوشتی شەپۆلی هەیە کەوابێ دەبێ دوو شتی کەشی هەبێت، لەرەلەر و درێژە شەپۆل، کە ئەوەش دێین ئێستا پێناسەی هەردووکیان دەکەین. کەواتە ڕووناکی بینراو، تیشکی کارۆموگناتیسی چییە؟ جۆرێکە لە وزە، ڕەوشتی شەپۆلی هەیە کاتێک بە بۆشاییدا دەڕوات. کە گوتمان ڕەوشتی شەپۆلی هەیە، واتە لەرەلەر و درێژە شەپۆلی هەیە. باش ئەگە بڵێت جۆر جۆرەکانی تیشکی کارۆموگناتیسی بژمێرە، ئەوە لە پێداچوونەوەی بەندیش پرسیارێکی لەسەرە، ئەمە دەڵێین تیشکی مایکرۆیی، ڕادیۆیی، سینی، سەروو وەنەوشەیی، ژێر سوور. ئەوانە چنە؟ ئەوانە تیشکی کاڕۆموگناتیسین کە گوتی نموونەم بۆ باس بکە. هەموو جۆرەکانی تیشکی کارۆموگناتیسی تەبعەن شەبەنگی کاڕۆموگناتیسی پێک دێنن. ئینجا بەکارهێنانەکانیان ئەوە تەنها بۆ زانیاری خۆتە و بۆ خۆم باسم کردووە. یەکەمیان بۆ نمونە مایکرۆیی لە چدا بەکاردێ؟ لە مایکرۆی خواردن گەرمکردنەوەدا. ئەگە دیقەت بدەی لەوانەیە لە ماڵی هەر یەکێکماندا مایکرۆ هەبێت، ئەو مایکرۆیە کە خواردنەکەی لەناو دەکەی تیشک لەو خواردنەی دەدا، تیشکی تێدەپەڕێ، کە ئەو تیشکە چی لێ دەکا؟ جوڵە وزەی زیاد دەکا، کە جوڵە وزە زیادی کرد چی لێ دێت؟ گەرم دەبێت، بەو شێوازە گەرمی دەکاتەوە. ئینجا بۆ نمونە ڕادیۆیی وەکو FM ی ڕادیۆ، سینی وەکو ئەشیعە، سەروو وەنەوشەیی وەکو UV، ژێر سوور وەکو کۆنتڕۆڵی تەلەفزیۆن. ئەگەر سەیری کۆنتڕۆڵی تەلەفزیۆن بکەی تیشکەکەی ئێمە ئەگەر ئەوە کۆنتڕۆڵێک بێ ئێمە تیشکەکەی بە چاو هەستی پێ ناکەین، بەڵام ئەگەر سەیرکەی لە هی موبایلی بدەی بە نمونە موبایلێک بێنە بەرامبەر بە موبایلەکەت بەرامبەر بە موبایلەکەت ئەها سەیرکە ئەگەر لەلاتان دیار بێ. گڵۆپەکە پێ دەبێت. کامێڕەی مۆبایلەکە دەیخوێنێتەوە بەڵام چاوی ئێمە نایخوێنێتەوە یانی ئاوا ئەمە نازانین بەس ئەگەر سەیر کەی ها بەو شێوازەی ئیش دەکات. ئەوە تەنها بۆ زانیاری خۆتە بەس بۆ زانیاری خۆتم نووسیوە ئەگەر نا وەکو گرنگی گرنگ نییە ئینجا دێین تەبعەن چاوی مرۆڤ سنووردارە بینینەکەی سنووردارە تیشکی کارۆموگناتیسی بە شێوەی شەپۆل دەڕوات و شەبەنگەکەی بوارێکی فراوانی درێژە شەپۆل و لەرەلەری هەیە چاوی مرۆڤ تەنها ئەو ڕەنگانە دەبینێ کە لە نێوان چ دانە درێژە شەپۆلەکان لە مابەینی 400 بۆ 700 نانۆمەتر تێپەڕ دەبێت کەوابێ گرنگە ئەوە لە پێداچوونەوەی بەندیش پرسیاری لەسەرە. دەڵێ چاوی مرۆڤ تەنها ئەو ڕەنگانە دەبینی کە درێژە شەپۆلەکەیان لە مابەینی چەند بۆ چەندایە؟ دەڵێی لە مابەینی 400 بۆ 700 نانۆمەتردا هەیە. نانۆمەتر ئاگادار بە، مەتر نا، نانۆمەتر. کەواتە ئەو زانیارییە گرنگە. چاوی مرۆڤ تەنها ئەو ڕەنگانە دەبینی کە درێژە شەپۆلەکەیان لە مابەینی 400 بۆ 700 نانۆمەتردا هەیە. چاوی ئێمە ئەو ڕەنگانە هەموو دەبینێت. لەبەرئەوەی درێژە شەپۆلەکەیان لە 400 بۆ 700 ە. ئەوە گرنگە ئەو ڕەقەمە بیزانی. ئینجا ئەگە سەیر کەی ڕەنگەکانی ڕووناکی ئەگە دیقەت بدەی دەڵێ ڕەنگەکانی ڕووناکی لە شەبەنگی بینراودا بەپێی زۆربوونی لەرە ڕیز بکە. ئەوە لە پێداچوونەوەی بەند. یا دەڵێ کام لەمانە لەرەی لە هەموویان زیاترە. تەبعەن ئێمە سەیرکە سوور درێژە شەپۆلی لە هەموویان زیاترە کەوابێ لەرەکەی لە هەموویان کەمترە ئەوە کەمترینە کەوابێ سوور دێ لەبەرەوەی درێژە شەپۆلەکەی لە هەموویان زیاترە لەرەکەی لە هەموویان کەمترە لە دوای سووری چ دێت پرتەقاڵی لە دواوی پرتەقاڵی دێ لەوی لەرەی زیاتر چیە زەردە لە دواوی چیە سەوزە لە دواوی چیە شینە لە دواوی چیە بنەوشەییە بەو شێوازەی بەو شێوازە بەپێی زۆربونی لەرەکەیان واتە لە کەمترینەوە دەست پێدەکا هەتاوەکو زۆرترین. بۆ سور کەمترین لەرەی هەیە لەبەرئەوەی زۆرترین درێژە شەپۆلی هەیە. لەرە لەر و درێژە شەپۆل پێچەوانەی یەکترین کە دواتر باسی دەکەین و دەیخوێنین. یا دەتوانی بۆ خۆت بەو شێوازەی لەبەری کەی. ڕۆیی جی بی ئای ڤی ئەگە سەیر کەی R واتە red O یعنی orange Y یعنی yellow سەوز ها بەو شێوازەی بەو شێوازە هەتاوەکو بەرەو ئێرە بڕۆی wavelength ەکەی wavelength length واتە درێژە شەپۆلەکەی زیاد دەکات هەتا بەرەو ئێرە بڕۆی هەتا بەرەو ئێرە بڕۆی لەرەلەری زیاد دەکات لەرەلەر کەواتە لەرەی کامەی لە هەمووی کەمترە؟ هەتا ئاوا بڕۆی لەرەکەی زیاد دەکا، سوورەکە لەرەکەی لە هەمووی کەمترە. ئاوا بڕۆی درێژەشەپۆل زیاد دەکا، کەوابێ درێژەشەپۆلی کامەی لە هەمووی زیاترە؟ red، سوورەکە. ئەدی هی کامەی لە هەموویان کەمترە؟ درێژەشەپۆلەکەی V. کەواتە بەو شێوازە بە ئەوەی بۆ خۆت لەبەری کە. ڕۆیی لە ڕۆیشتنەوە لەبەری کە، G بە چ ڕۆیی؟ بە VIP نەڕۆیی، بە BIV ڕۆیی. تەواو ڕۆیی G بە VIP نا بە BIV بە BIV کەواتە بەو شێوازەی لەبەریکە ڕۆیی G بە چۆن ڕۆیشت BIV VIP نا BIV تەواو بەو شێوازەی لەبەریکە هەتاوەکو لێرەوە بەرەو ئێرە بڕۆی بەرەو سوورەکەی بڕۆی درێژە شەپۆلی زیاد دەکا بەڵام هەتاوەکو لە سوورەکەیەوە بەرەو ئێرە بێی لەرەلەری چی لێ دێت زیاد دەکا کەوابێ سوورەکە لەرەکەی لە هەمووی کەمترە و درێژ شەپۆلەکەشی لە هەمووی زیاترە بەو شێوازە لەرەلەر و درێژ شەپۆلەکەی دەزانیت. ئینجا ئەمە دێین باس لە چ دەکەین دەڵێین لەبەرئەوەی ڕووناکی باسم کرد وەکو شەپۆل ڕەفتار دەکا کەوابێت دوو سیفەتی هەیە درێژە شەپۆل و لەرەلەر درێژە شەپۆل و لەرەلەر با بزانین پێناسەی درێژەشەپۆل و لەرەلەر چییە؟ ئەگەر پێناسەکەیان بکەین دەڵێین درێژەشەپۆل چییە؟ بریتییە لە ماوەی نێوان لوتکە یان بنکەی دوو شەپۆلی یەک لە دوای یەک. سەیرکە ئەگەر سەیری ئێرە بکەی درێژەشەپۆل چییە؟ بە مابەینی. ئەو دوو شەپۆلەی دەگوترێ چی؟ لامدا درێژە شەپۆل. بە مابەینی ئێرە دەگوترێ چی؟ لامدا درێژە شەپۆل. کەوابێ سەیرکە لە وێنەکەیەوە پێناسەکەی لەبەرکە. بریتییە لە ماوەی نێوان لوتکە یا بنکەی دوو شەپۆلی لە دوای یەک. ئەها ئەو شەپۆلە لە دوای ئەوە هاتووە. کەوابێ درێژە شەپۆل چییە؟ بریتییە لە ماوەی نێوان لوتکە یان بنکەی دوو شەپۆلی لە دوای یەک کە بە نانۆمەتر دەپێورێت یاخود بە مەتریش دەتوان بپێورێت، ئەو یەکە گۆڕینەکەی خوێندوومانە یەک نانۆمەتر یەکسانە بە دە توان ناقسە نۆ مەتر. کەوابێ دووبارەی دەکەمەوە، درێژ شەپۆل چیە؟ بریتیە لە ماوەی نێوان لوتکە یان بنکەی دوو شەپۆلی بە دوای یەکتردا. ئەوە درێژە شەپۆل. ئەی لەرە چیە؟ لەرە ژمارەی ئەو شەپۆلانەیە کە لە ماوەیەکی دیاریکراو بە پنتێکی دیاریکراودا تێپەڕ دەبن یاخود بە خاڵێکی دیاریکراودا تێپەڕ دەبن. ئەگەر سەیرکەی ئەها لێرەوە هەتاوەکو ئێرە یەک لەرەیە. تەواو یەک شەپۆلە یەک لەرەیە. ئەها لێرەوە لێرە کەوابێ لەرەلەر چیە؟ ژمارەی ئەو شەپۆلانەیە کە لە ماوەیەکی دیاریکراودا بە خاڵێکی دیاریکراودا تێپەڕ دەبن. لەرەلەر پێناسەی دەکەمەوە، لەرەی شەپۆل چیە؟ ژمارەی ئەو شەپۆلانەیە کە لە ماوەیەکی دیاریکراو بە پنتێکی دیاریکراودا تێپەڕ دەبن. یەکەکەشی چیە؟ هێرتز. یەکەکەشی هێرتزە کە بە ناوی زانا هێنری هێرتزەوە کراوە. کەوابێ درێژە شەپۆل بریتییە لە ماوەی لوتکەی دوو شەپۆل یا بنکەی دوو شەپۆلی بەدوای یەک. لەرەی شەپۆل چییە؟ ژمارەی ئەو شەپۆلانەیە کە لە ماوەیەکی دیاریکراو بە خاڵێکی دیاریکراودا تێپەڕ دەبن. ئینجا ئەوەی بزانە پەیوەندی نێوان درێژە شەپۆل و لەرەلەر پێچەوانە هاوڕێژن. واتە هەتاوەکو لەرەلەر زیاد بکا درێژە شەپۆل کەم دەکات و بە پێچەوانەشەوە ڕاستە. چۆن؟ مامۆستا بە وێنەیەک شتێک تێم بگەیەنە بە سەر چاو ئەگەر سەیر کەی سەیری ئێرەکە گریمان ئەو ماوەیە دیاری کراوە لە ماوەی پێنج سانتیمیدا ئەوەندە لەرینەوەی هەیە کە هێزەکەی زیاد دەکەین هەر لە ماوەی بۆ نمونە پێنج سانتیمیدا پێنج سانتیم پێنج سانتیم هەر لەو ماوەی دیاریکراوەدا بێین لەرەکەی زیاد بکەین لەرە لەرەکەی ئێستا ئەوە لەرەکەی زیادی کردووە ئێرە درێژە شەپۆلە ئایا کە لەرەکە زیادی کردووە ماوەی نێوان شەپۆلەکان کەمی نەکردووە کەوابێ هەتاوەکو لەرە لەر زیاد بکە درێژە شەپۆل چی لێ هاتووە جەماعەت کەمی کردووە بەس لێرە لەرینەوەکە کەمی کردووە بەڵام چی زیادی کردووە درێژە شەپۆل لامدا زیادی کردووە کەواتە هەتاوەکو شەپۆلەکان زیاتر بن ماوەی نێوانیان کەمتر دەبێتەوە درێژە شەپۆل کەمتر دەبێتەوە بە پێچەوانەشەوە هەتا لەرینەوەکەی کەمتر بێ ماوەی نێوانی زیاتر دەبێت بەو شێوازە. ئەوە باسی لەرەلەر و درێژە شەپۆل ئینجا بزانە لامدا یعنی وای بەس هەر وایەک بەس بەسەرەوبنی دروستی بکە باشە وای درێژە شەپۆل بە نانۆمەتر، بە مەتر، بە سامتیمەتر، ئەوە بەوانە هەموو دەپێورێ دوای بۆ خۆت دەبێ یەکەی بگۆڕی. ئەوەیان میوی پێ دەڵێن هێمای درێژە شەپۆلی لامدایە. هێمای لەرەی میوە وەکو ڤی وایە بەس بە لاری. دەتوانی بۆ ئەوەی بۆ خۆت لێت تێک نەچێ وەکو ڤی بەس کەمێک لاریکەوە. یەکەکەی چیای هێرتز و یەک لەسەر سێکەند. خێرایی ڕووناکی ئەوەت دەبێ لەبەر بێ. خێرایی ڕووناکی سی یەکسانە بە چەند؟ سێ جارانی دە توان هەشت مەتر لەسەر سێکەند. ئاگادار بە مەتر لەسەر سێکەند. مەتر. سانتی مەتر نا، ئاگادار بە مەتر. کەوابێ خێرایی ڕووناکی سێ جارانی دە توان هەشت مەتر لەسەر سێکەند. واتە لە یەک سێکەندیدا، لە یەک چرکەیدا ڕووناکی خێرایی ڕووناکی چەندە؟ چەند مەتری دەبڕێ؟ 300 ملیۆن مەتری دەبڕێت لە یەک چرکەیدا. تەبعەن لێرەش ئەوە باسمان کرد گوتمان هەرچەند درێژ شەپۆل زیاد بکات لەرەکە چی لێ دێ کەم دەکا لەبەرئەوەی پەیوەندیەکی پێچەوانەیان هەیە. ئەوە باسمان لە ڕووناکی وەکو شەپۆل کرد. ئینجا بیردۆزی کارە ڕووناکی تەبعەن بۆ دۆزینەوەی ئەوە بوو کە ئایا ڕووناکی سیفەتی تەنۆکەیی هەیە تەبعەن ئەگەر دیقەت بدەی کاریگەری کار و ڕووناکی، بیردۆزی کاریگەری کار و ڕووناکی پێناسەکەی چییە؟ پێناسەکەی گرنگە، دەڵێی ئەم بیردۆزە بایەخ بە ئەلیکترۆنی لە کانزا دەرپەڕیو دەدات کاتێک ڕووناکی ئاڕاستە دەکرێت. واتا کاتێک ڕووناکی ئاڕاستەی کانزایەکی دەکەی ئەلیکترۆن لەو کانزایە دەبتەوە. کەواتە بیردۆزی کارۆڕووناکی چییە؟ ئەم بیردۆزە بایەخ بە دەرپەڕینی ئەلیکترۆن دەدا، ئەلیکترۆن لە چی؟ لە کانزادا، ئاگاداربە کاتێک کە ڕووناکی ئاڕاستە دەکرێت. ئەگەر سەیر بکەی جەماعەت ئەمە کاتێک تیشکی ڕووناکی ئاڕاستە دەکەی کە ئەو لەرینەوەی هەیە ئەوە سیفەتی شەپۆلیە. گوتمان هەتا پێش ساڵی 1900 زانایان بەس وا یعنی بۆیان دەرکەوتووە کە ڕووناکی سیفەتی شەپۆلی هەیە بەس کاتێک کاریگەری کارۆ ڕووناکی هات کاتێک کە ئەو ئەلیکترۆنە دەرپەڕی کە ئەو ڕووناکیە بەر ئەو ئەلیکترۆنەی کەوت ئەوە بۆیان دەرکەوت کە ڕووناکی دەبێت سیفەتێکی کەشی هەبێ ئەویش بریتیە لە سیفەتی تەنۆکەی ئینجا چ کاتێک ئەلیکترۆن لە ڕووی ئەو کانزایەی لێ دەبێتەوە ئەگەر هاتوو لەرەی پێویستی هەبوو. سەیرکە. ئەوە گرنگە بیزانە. نهێنی دەرپەڕینی ئەلیکترۆن لەرەکەیەتی، لەرەلەریەتی. لەرەی ئەو ڕووناکیەی کە ئاڕاستەی دەکرێت. ئەگەر وزەی لەرینەوەی ڕووناکیەکە پێویست نەبوو، یعنی کەمتر بوو، ئەو کات چی لێ دێ؟ ئەلیکترۆن دەرناپەڕێت. با نمونەیەکت بۆ بێنمەوە. ئەگەر بۆ نمونە دەرگایەک بە زەحمەت دەبێتەوە. ئایا ئەو دەرگایە بە منداڵێکی دەبێتەوە؟ نەخێر لەبەرئەوەی وزەی پێویستی نییە. بەس کە تۆ دەچی زۆر بە ئاسانی دەیکەیەوە و دەرگاکەی لێ دەکەیەوە. ئا لەبەرئەوەی وزەی پێویستت هەیە. مەوزوعی لێبوونەوەی ئەلیکتڕۆنیش پەیوەندی بە لەرەی ئەو ڕووناکییەوەتی کە ئاڕاستەی دەکرێ. ئەگەر هاتوو لەرەکەی پێویست بوو، ئەو لەرەیە پێویست بوو یەکسەر ئەو ئەلیکتڕۆنە لێی دەبێتەوە لە ڕووی کانزاکەی. بەڵام ئەگەر لەرەکە لە بڕی پێویست کەمتر بوو ئەوە ئەو ئەلیکترۆنە لێی نابێتەوە. کەواتە چ کاتێک ئەلیکترۆن لە ڕووی کانزاکەی دەبێتەوە؟ کاتێک لەرەی ڕووناکیەکەی پێویست بێت، لەرەکەی تەواو بێت. ئەگەر لەرەکە کەمتر بێ ئەوە چی لێ دێ؟ ئەلیکترۆن دەرناپەڕێت. هەروەکو چۆن گوتمان ئەو دەرگایە لەبەرئەوەی منداڵەکە وزەی پێویستی نیە ناتوانی لێی بکاتەوە، بەس تۆ کە دەچی وزەی پێویستت هەیە زۆر بە ئاسانی لێی دەکەیتەوە. ئەویش وایە پەیوەندی بە لەرەکەیوە هەیە. ئینجا ئەمە دێین باس لە ڕووناکی وەکو تەنۆکە دەکەین تەبعەن لە ساڵی 1900 زانا ماکس پلانک لێکدانەوەی بۆ دیاردەی کارۆ ڕووناکی کرد بەهۆی لێکۆڵینەوە لە دەرپەڕینی ڕووناکی لە چی لە تەنە گەرمەکان تەبعەن سەیرکە پێشنیاری پلانک دەیگوت چی دەیگوت تەنەکان وزە بە بڕێکی دیاریکراو و بچووک دەردەپەڕێنن کە پێی دەڵێن بڕ مەبەستی پێ لە چ بوو؟ کاتێک بە نموونە تۆ تەنێک گەرم دەکەی، کاتێک کە تەنێک گەرم دەکەی، کە ئەو سەرچاوە گەرمیەی لێ لادەبەیت، ئایا ڕاستەوخۆ تەنەکە سارد دەبێتەوە یاخود هێواش هێواش ئەو وزەی لێ دەردەپەڕێ؟ تەبعەن بە دڵنیاییەوە هێواش هێواش ئەو وزەی لێ دەردەپەڕێ. بە بڕێکی کەم وزەی لێ دەردەپەڕێ. ئەو بڕە کەمە زانا پلانک ناوی لێ نا چی؟ ناوی لێ نا بڕ. ناوی لێ نا بڕ. سەیرکە بە نمونە ئەتوو مەنجەڵێک گەرم دەکەی کە ئەو مەنجەڵەی گەرم دەکەی ڕاستەوخۆ یەکسەر سارد دەبێتەوە؟ نەخێر کەواتە هێواش هێواش سارد دەبێتەوە ئەو بڕە کەمە ناوی لێنا بڕ بڕ چییە پێناسەکەی پێناسەی بڕیش بزانە گرنگە کەمترین وزەیە کە دەشێ گەردیلە ونی بکات یان وەری بگرێت ئەو نمونەی کە بۆم هێنایەوە بۆ تێگەیشتنی تۆ بوو کەوابێ ها کەم کەم وزەکەی لێ دەردەپەڕێ کەوابێ بڕ چیە؟ کەمترین بڕی وزەیە کە دەشێ گەردیلە ونی بکات یاخود وەری بگرێت. ئینجا پلانک هاوکێشەیەکی بیرکاری خستە ڕوو کە دەڵێ E یەکسانە بە H V ئەوە V نیە عەفوەن میوە بەس بۆ تێگەیشتنی تۆ پێی دەڵێم V کەواتە E چیە؟ گرنگە ئەوەی بزانی E چیە؟ وزەیە بڕی وزەیە میو یا ڤی بۆ ئەوەی تێبگەی لەرەی شەپۆلە کە بە هێرتز دەپێورێت. ئێچ ئەوەیان دەبێ لەبەرکەی. ئێچ یەکسانە بە شەش point 626 جارانی دە بە توان ناقسەن 34 جوول لەسەر second. ئەوە نەگۆڕە ئاگادار بە. نەگۆڕی بلانک. شەش point 626 جارانی دە بە توان ناقسەن 34 جوول جارانی second. ئەوە نەگۆڕی. ئینجا زانا ئەنیشتاین هات چی کرد؟ پەرەی بە بیردۆزەکەی پلانک دا. تەبعەن ئەنیشتاین وای دانا کە ڕووناکی لێشاوێک تەنۆکەیە کە هەر یەکەیان بڕێک وزەی دەردەپەڕێنن. ئەو تەنۆکەی ناو لێنا چی؟ ئەها گوتم ئەو تەنۆکەی کە پلانک دۆزیەوە دواتر ئەنیشتاین پەرەی پێدا. ئەو تەنۆکەی ناونا فۆتۆن. ئەدی فۆتۆن چیە جەماعەت؟ فۆتۆن، فۆتۆنیش گرنگە پێناسەکەی، تەنۆکەیەکی کارۆموگناتیسیە کە بڕێک وزەی تێدایە و بارستەکەی یەکسانە بە سفر. تەواوە؟ کەوابێ کە گوتی کام لەمانە بارستەکەی یەکسانە بە سفر، تەبعەن چیە؟ فۆتۆن. فۆتۆن تەنۆکەیەکی کارۆموگناتیسیە، بڕێک وزەی تێدایە و بارستەکەی یەکسانە بە سفر. ئینجا وزەی فۆتۆن بەستراوەتەوە بە چی؟ بە لەرەی شەپۆل. ئا سەیرکە لەرەی شەپۆلەکەی ڕاستەوخۆ تەئسیری هەیە لەسەر وزەکەی کە ئێستا پرسیاری لەسەر حەل دەکەین. ئینجا سەیرکە ئەمە باسمان کرد گوتمان ئەگەر وزەی فۆتۆنەکانی ڕووناکیەکە لە بڕی پێویست کەمتر بێ ئەلیکترۆن چی لێ دێ؟ دەرناپەڕێ لە ڕووی کانزایەکەی. وە هەر کانزایەکیش وزەی پێویستی دیاریکراوی خۆی هەیە بۆ دەرپەڕینی ئەلیکترۆن، واتە لە کانزایەکەوە بۆ کانزایەکی تر دەگۆڕێت بڕی وزەکەی کە پێویستە بۆ دەرپەڕینی ئەلیکترۆن. بەو شێوازە کۆتایی بە وانەی ئەوڕۆمان دێنین، لە دەرسی داهاتوو باس لەوە دەکەین چۆن پرسیاری حسابی لەسەر لەرەلەر و درێژە شەپۆل شکار دەکەین. تا وانەیەکی تر بەخواتان دەسپێرین، خواتان لەگەڵ.